ئەو هەموو ماسیە جا ئێستا یەکەچیان سۆر دەکەمەوە دەخۆم کاکە ئەو کەسی لێ نییە باشی کاکە سپاس مەمنون تەندروستی زۆر باشن لە زۆر باشی زۆر سپاس ناوی بەڕێزت فەرمان کاک فەرمان هەموو شت باشە لە خوا بەزیا بێ بزانم ئیش و کار کو دەڕواتن باش لە خوا دەڕوات بەزیا بێ زۆر زۆر باشە لێرە بەس ماسی دەفرۆشن؟ هەموو شتێکمان هەیە ئێمە. هەموو شتێکتان هەیە. بەڵێ بەس بەس لێرە پەیوەندی بە ماسیەکەوە لێرە ماسیەکەی برژێنین دواتر ڕەوانەی ناو مەتعەمەکەین. لێرە دەیبرژێن و ڕای ناو مەتعەمی بەڵێ ئەکەن. بەڵێ. باشە دوکان زیاتر بە ماسی بەناوبانگ نییە؟ بەڵێ بەڵێ باشە بەناوبانگە. ماسی حەوزتان هەیە یان؟ ئی حەوزمان هەیە. ئی حەوزتان هەیە. بەڵێ کاربە ماسی دەشتی کۆیەی کانی بی. درۆ با بچینە لای حەوزەکەی وەرە بزانم یانی لۆ ئەو ئاوە ماسی تێدا نییە یان نابیتن؟ تێیدایە بۆ ئێمە دەست نایە ئەو مردووە کە مرد بۆ مەتعەم نابێ بۆ یانی سادێ. ماسیەکان مردینە؟ بە تۆڕ ئەگیرێ شەو تۆڕ لێ ئەدەن کە پێوە بوو دەمرێ بۆ بەیانی ئەها. ئەوە دەست نادا بۆ ئێمە ئێمەش دەبێ ماسیەکەمان زیندوو بێ و لەبەر چاو بێ. یانی ئاوا تامی خۆشترە؟ ئەی تەبعەن. ئێ وەڵای ئەمن ماسی خۆر نیمە لۆ هیچ لێ ئەی نازانم هاوار. ئەرێ بەقورعان. جای بۆ ماسی دەستی من ناڕۆێ بزانە چەند خۆشە. باشە بزانم هیچ نهێنیەک هەیە لە ئامادەکردنی ماسی؟ بەخوا خەڵتەکەیە وابزانم دەڵێ دەیگرنەوە و پێیدا دەکەن. هەموو شتێک هەیە وەڵا هەرێکە بە نەوەیە ئێستا بزانم ئەم بۆ چ دەکەن؟ وەڵا من ئێستا حالیان یان سڕی خۆتانە پێم نارێ. نا سڕ نییە ئێ ئیتر دەیەڵام. دۆشاوە بیبەری لێ دەدەین ئێ. بەس دایم هەموو کاتێ ماسی بەس بە خوێ خۆشە زەرەدی نییە بۆ ماعیدە لیمۆزی ئەدی ئەم شتانە نا زەرەدی لیمۆن زۆر هەیە زۆرە. ئەوها شەوێ سماقی پێدا دەکاتن هەتا بەیانی. ئەو بۆ پارچە پارچەیە بۆ ناو ڕۆنە لە ناو ئەوها یانی ڕۆندا فەرقی سووری کەن هەیە. بەڵێ بەڵێ. ئەدی ئەگەر لەسەر ڕەشوو بێ بەس خوێی پێدا لەسەر خەی. ڕەشوو بێ بەس خوێ بەس دە جاری وایە کابرا حەزی لە ترشی و توونی و ئەمانەیە من بۆی پێ بە واکەم یانی بە لەسەر گوێرەی تەڵەبی تەڵەبە. خۆی بەڵێ بەڵێ. زۆر زۆر باشە ئەو ماسیانە ئەو بزانم لە چێن دەردێنن ئەو ماسیانە؟ ماسیانە لە دەشتی کۆیە شوێنەکەی بەناوبانگە کانی بی بە کانی بی ئاوی ئە. زێ گەورە دەکرێ شتێکی خۆشە بۆنی کەمترە لە چاو. وەی شێرە. وی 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 ئەرێ واللە وی ئەو تا ئێستا ئەو دەمری یان نامرێ تا دوانزە سەعاتیش بەبێ ئەوەشێ وا واللە ئێ واللهی ماشەڵڵا ئەو ئەو چەند کیلۆ دەبیتن ئەوە دوو دوو نیوە دەبێت ها؟ دوو نیوە بێ دوو نیو واللهی شکل سەر شکلی ئەو ئێستا یەکە چ حازر نییە ماسی تام جا بکا ئەڵێ ئێستا بۆتان دروست دەکەین و تامی کە بزانە ماسیم چۆنە ئێ جوڵە تام دەکەم بزانم ماسی ئێستا تامی کوی هەیە ئێستا یەڵە گانە لەبەر بینەر چاو بن بزانم تامی ماسی.